بە مەبەستی دەربڕینی پشتیوانی و خۆشەویستی و نوێکردنەوەی ئەمەکداری بۆ پێغەمبەر درودی خوای لەسەر بێت، ئەنجوومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی مەڕاسیمێکی سازکرد کە تیایدا چەند بڕگە و چالاکییەک ئەنجامدران. وەک ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان هەڵساین بە سازدانی کۆڕێکی ئیمانی بۆ دوو بانگخوازی شارەکەمان بۆ پەیمان و بەڵێنامە دووبارەکردنەوە، دووپاتکردنەوە لەسەر پابەندبوونمان بە ڕێچکە و ڕێباز و سوننەتی پێغەمبەری ئیسلام علیە الصلوە و السلام. ئەگەر دیفاع لە کرد لە پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام عایدی موسڵمانان نەبێ، بەرگری کردن عایدی موسڵمانان نەبێ، بۆ خوای پەروەردگار تەبارەک وتەعالا وەعد و بەڵێن و پەیمانی لە پێغەمبەران وەرگرتووە سەرجەم پێغەمبەرانیش دیفاعی لێ بکەن؟ ها؟ إلا رسول الله صلى الله عليه وسلم. پێغەمبەر لای ئێمە خەتی سوورە، هیچ کەسێک بۆی نییە بێڕێزی بەرامبەر پێغەمبەری خوا بکە عەلەیهی سڵات وسلام. مەقامی پێغەمبەر علیە سڵات وسلام هەم لە دونیا هەم لە ئاخیرەتا بە گەورەیی بوو بە گەورەیش ماوەتەوە. هەر کەسێک بە دوایدا ڕۆیشتبی بەخوا زۆر بەرز بوویتەوە. هەر کەسێک دژایەتی کردبی لە ڕێی لادابی زۆر سەفیه و نزم و زەلیل و ڕەزیل بووە. لای خۆیانەوە هاوڵاتیان پابەندی خۆیان بە ڕێبازی پێغەمبەر درودی خوای لەسەر بێت دووپات دەکەنەوە و ڕاشی دەگەیەنن هیچ کەس و وڵاتێک بۆی نییە سوکایەتی بە پیرۆزییەکانی ئیسلام بکات، هاوکات ناڕەزایی خۆشیان بەرامبەر سەرۆکایەتی پەرلەمان و ئەو هەشت پەرلەمانتارە دەردەبڕن کە پێچەوانەی بیروباوڕی گەلەکەیان هەڵوێستیان وەرگرت و پشتیوانیان بۆ ئەوانە دەربڕی کە سنووری ئاینەکەیان بەزاند. ئەوانە کە هاتوون لە وڵاتی خۆمان بە ناوی زۆرینەی خەڵکەوە بڕیار ئەدەن پشتگیری کوفر ئەکەن، پێویستە ئەوانە لە بەردەم کۆمەڵی موسڵمان کە ڕێژەیەکی زۆری کوردستان موسڵمانە، 94% موسڵمانە، پێویستە داوای لێبوردن بکەن، جارێکی تریش ئەو کردەوە قێزەونە دووبارە نەکەنەوە. تەماشەی تاریخ و مێژووش بکەین، بالفعل ئەوانەی کە دژایەتی پێغەمبەریان کرد علیە الصلوة والسلام هەر ئەوان دوابڕاو بوون، هەر ئەوان لەناو چوون و ناویان ناشرین بوو، ناوی پێغەمبەر علیە الصلوة والسلام بەرز بوو، بەڵکو لەگەل ناوی خوای گەورە لە بانگەکان هەزارا و ملیۆنەها چەند جار و دووبارە کرێتەوە. کە ئەگەرچی پێغەمبەر صلی اللە علیه وسلم سوکایەتی پێ ئەکرێت و پێغەمبەر صلی اللە علیه وسلم کاریکاتێری لەسەر دروست دەکرێت، ئێمە لێرەدا بڕیار ئەدەین و بەڵێن ئەدەین ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئێمە هەتا خوێن لە جەستەمان ماوە، هەتا هەناسە ئەدەین، هەتا ژیانمان ماوە، هەنگاو هەنگاو، پێنگاف پێنگاف بەرەو ڕووی تۆ دێین و. پابەندی خۆمان دووپات دەکەینەوە لەسەر ڕێبازەکەی و هەروەها ئیدانەی هەموو ئەو سوکایەتی و بێڕێزیانە دەکەین کە بەرامبەر بە پێغەمبەری ئیسلام دەکرێت. ئەو ڤیستیڤاڵ و مەراسیمە جەماوەریانەی لە چەندین ناوچەی هەرێمی کوردستان بۆ نوێکردنەوەی ئەمەکداری بۆ ئاینی پیرۆزی ئیسلام و پێشەوای مرۆڤایەتی بەڕێوەبران، ئەو ڕاستیەیان دووپات کردەوە، کۆمەڵی کوردەواری هەردەم لەگەڵ ئایین و بیروباوڕی خۆیدا ڕاستگۆ بووە و هەر هەوڵێکیش بۆ دابڕینی کورد لە ئیسلام بێ ئەنجام دەبێت و شکست دێنێت. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.